نیشانەکانی ڤایرۆسی کۆرۆنا. کۆرۆنا لەو نەخۆشیانەیە کە نیشانەکانی نزیکن لە نیشانەکانی ئەنفلۆنزا. پێرش دەکاتە سەر کۆ ئەندامی هەناسە. نیشانەکانی بریتین لە بەرزبوونی پلەی گەرمی جەستە، کۆکە، پژمین، هەناسە تەنگی، هەوکردنی قورگ هەندێک جار، ئازاری ماسولکە. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. ڤایرۆسی کۆرۆنای نوێ کۆڤید 19 چییە؟ ڤایرۆسەکە بۆ یەکەم جار لە شاری ووهان لە چین سەری هەڵداو، دواتر لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵاوبووە. نیشانەکانی ڤایرۆسەکە هەناسە تەنگی و هەوکردنی قورگ و لوتە. سەرەتا ڤایرۆسەکە لە ئاژەڵەوە سەری هەڵداو گوازراوەتەوە بۆ مرۆڤ. گواستنەوەی ئەم ڤایرۆسە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەبێت لە ڕێگەی پەیوەندی ڕاستەوخۆ و پریشکی پژمین و کۆکە. نیشانەکانی ڤایرۆسەکە بریتین لە بەرزبوونەوەی پلەی گەرمی جەستە، کۆکە، هەناسەی توند و ڕەنگە هەوکردنی سییەکانیشی بەدواوە بێت. چۆن دەتوانین خۆمان لە ڤایرۆسی کۆرۆنای نوێ بپارێزین؟ دەست شوشتن بە ئاو و سابوون هەر جارێک بۆ ماوەی 20 بۆ 30 چرکە. داخۆشینی دەم و لوت لە کاتی پژمین. باشکۆڵاندنی گۆشت و هێلکە. دوورکەوتنەوە لە هەر کەسێک کە کۆکە و پژمینی هەبێت. خۆبەدوورگرتن لە شوێنە قەرەباڵخ و داخراوەکان. لە کاتی هەستکردن بە هەر یەکێک لە نیشانەکانی ئەم ڤایرۆسە سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکە. لە کاتی گەشتکردن ئەم ڕێنمایانە جێبەجێ بکە. بەکارهێنانی ماسکی دروست لە کاتی گەشتکردن. دەستنەدان لە دەسکی دەرگا و دیوار. لە کاتی ڕیزگرتن دووربۆستن لەو کەسانەی لە دەورتانن. بەردەوام بەکارهێنانی پاکشکەرەوەی دەست. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. سلام ورانی خوشویست، من شازیان خوشحال نوانی شکی کورسی دو بی افتر افیکت تکستنگ ام موشن گرافیک بیتن شادم مو با یوائی زورترین سوطان لوانکانی رابر دو وکرد بیتن وکر لوانکانی دیگه باز ما کرد که ایما دستایم با درش کنوی کورسا کمان حال دستین لگل اوشده حال دستین با خویندنی برنامه که یا خود صفتوری برنامه که باوردی کمالک بسیار هیدالین ایما دوانی لو بابلین کورسا دا فیری کار کردن بین فیری باوین چی دەبین لەو کۆرسەدا؟ ئەوەی هەیە لە کۆرسەدا تۆ فێری بەکارهێنانی تەواوی بەرنامەکە دەبی. سەیرکەم تێ بکەن، تۆ فێری بەکارهێنانی تەواوی بەرنامەکە دەبی و لەگەڵ ئەوەشدا زایدەن هەوڵین دوو سێ پرۆژەی دیکەش دروستکەین، بێزگە لەوانی کە لە پێشتر دروستمان کردووە، باڵێن لە داهاتوودا هەوڵین دوو سێ پرۆژەی دیکەی دروستکەین. بەڵام ئەوەی هەیە بەگشتی تۆ فێری بەکارهێنانی بەرنامەکە دەبی. ئینشاءاللا کە کۆرسەکەمان تەواو کرد، پاش کۆرسەکە گەر کۆرسی دیکەم نەکردو کۆرسی بەرنامەکانی دیکە، پێکمان ئەوەش دەکەین بەڕاپرسی. گەر ئێوە هەستان لێبوو کۆرسی دیکە دەکەینەوە، گەر نەماکردووە کۆرسی دیکە، باوەڕێم هەفتەی جارێک ئەوە دەست دەکەم بە دانانی فێرکاری دەربارەی دروستکردنی پرۆژە بە جوانترین شێوە، بە ئاسانترین شێوە. دڵنیا بن بە ئاسانترین شێوە لەگەڵ فێری ئافتەر ئیفێکت دەبن. ئۆکێ، ئێستاش دەست دەکەین بە بەشی یەکەمی وانەکەمان. ئۆکێ، دووبارە سڵاوەڕێن. ئێستا لە بەشی یەکەمی وانە 23 باڵێن باسی کۆمپاوند شێپ دەکەین. سەرتا پێشەی باسی کۆمپاوند شێپ کەی دەمەوێت بڵێم لە تۆمارکردنی ئەم وانە سوودم نەچێن بیرۆکی کۆرسێکی نەدەوڵەتی وەگرتووە کە بە جددی بەڕاستی بیرۆکەی جوان و ناوازە و سادە و ساکار بوو. وایان دەکرد جوانتر باڵێن ئەو کەسێک کە بینەری ڤیدیۆکەی تێبگاتن، بۆ ئێمەیش ئەم بیرۆکانم لەگەڵ کۆمەڵێک بیرۆکی خۆم تێکەڵ کردو پێشکەش بە ئێوەی دەکەم. سەبارەت بە کۆمپاوند شێپس، گەر بیتان بێ ئێمە خوێندبان، وتمان ئێمە شەیپ لێرمان هەیە کە ئەمە شەیپ لێرە و ئەمەی لە ناویشتی کۆنتێنس واتە پێکهاتوەکان باڵێن بوونە لە بەشی پێکهاتوەکان ئیلیپس، ئەوەش وتمان شەیپ لێرە باڵێن ئەو شەیپە بوونە ئەو شەیپ لێرە ئەو شەیپ. ئەمە چۆن لە چە حاڵەتێک کە ئێمە خوێندمان لە حاڵەتێکدا لە شەیپ لێرێکدا لە ناویەک شەیپ لێرە باڵێن شەیپێک دەبێتن بوونە شەیپێک یاخود دوان. بەڵام زیاتر کار لەسەر یەک شەیپ دەکرێتم بەو شێوێ. بەڵام ئێستا لە بەشی کۆمپاوند شێپس واتە
شێپی تێکەڵ شێوەی تێکەڵ شێوەی ئاڵۆس کۆمەڵە شێپێک تایبێتن بمەدلەن کۆمپاڵگەتە پێک هاتەیان کۆمەڵ ئۆکێ لە کۆمپاڵ شیپس شتەکان دەگۆڕێن ناوەکان دەگۆڕێن چۆن ئەمە دەبێت بە شێپ لێر ئێستا ئەمە شێپ لێرە پاشان کە دەی بۆ بەشی پێک هاتووەکان کۆنتێنتس باڵێ لێرە بەمە ناڵین شێپ ئەڵێن شێپ گروپ ئەمە شێپ گروپێکە پاشان کاتێک کلیک لێ دەکەین بەمە دەڵێن شێپ ئەو ئیلیپس باسەکەوت بەشی ڕێچکەکە پێی دەڵێن شێپ بەمە دەڵێن ستۆک بەمە دەڵێن فیل واتە لەناو شێپ گروپەکەدا لەناو شێپ گروپەکەدا ستۆکت هەیە بەڵێن ستۆکت هەیە فیلت هەیە پاشان ئیلیپس باس دێ شێپت هەیە ئێستا شێپ بەڵێن کۆمپاوند شێپسەکان بۆچی باشن تۆگەر بێت و بەڵێن دەست بە مۆشن گرافیکی بکەین ئێستا ئینشاڵا لەم بەدوا دەست دەکەین بە خوێندنی مۆشن گرافیک کە ئەمەش سەرەتایەکی بچووکە لە بەڵێن خوێن دەست پێکردنەکە تۆ بەڵێن کە کۆمەڵێک شێپت هەبێتن کۆمەڵێک ترانسفۆرمی تایبەت بەخۆشیان دەبێت چۆن بۆم ئێستا من شێوازێکی سادە و ساکار دروست دەکەم تەنیا بۆ تێگەیشتنی ئێوە ئینشاڵا بڵێن لە یەک دووانەیەکدا بە وردی باسی شێپ بکەین چۆن شێوەی مۆشن گرافیکی و شێوەی سەنسڕاگەیش دروستکەین ئینشاڵا هەموو بە وردی باس دەکەین ئۆکێ بەڵێن ئەمە چۆن بڵێن وگلێکە تایەکە دروستمان کردووە دەین بۆ بەشی بەڵێن شێپ لێرەکە پاشان ئەم شێپ گروپە دوپلیکەیت دەکەین دوپلیکەیت واتە دەیکەین بە دوودانە چۆن بە ڕێگەی کۆنترۆڵ دی کردمان بە دوودانە دەیبین بۆ بەڵێن شێوازێکی ئاواتە نیشتی سێکن ئێستا چیمان هەیە کاتێک شێپ لێرەکە دادەگرین بە بڵێن دوو شێپ گروپمان بۆ سلێکت دەبێت واتە لەناو ئەو شێپ لێرە دوو شێپ گروپ هەیە نەک شێپە دوو شێپ گروپ هەیە چونکە گەر تۆ بێت بۆ نمونە شێپ گروپەکە بکەیت تۆ دەتوانین دەستکاری شێوەی بە بڵێن شێپەکە بکەیت ئەگەر شێپ گروپەکە بکەیتەوە دەتوانین دەستکاری شێوەی شێپەکە بکەیت ئۆکێ ئەستا ئەو یەرە گرنگە چییە شێپ لێر ئەنکەر پۆینتی تایبەت بە خۆی هەیە کەوە دیار لەبەر چاوتانە ئەنکەر پۆینتی تایبەت بە خۆی هەیە هەرێک لە شێپ گروپەکانیش ئەنکەر پۆینتی تایبەت بە خۆیان هەیە واتە تۆ لێرە دەتوانی شێپ گروپەکان یاخود شێپەکان بە تەنیا ئەنیمەیشن بکەیت پاشان لە شێپ لێر بەگشتی ئەنیمەیشنی بکەیت ئەمە سوودی ئەم کارەیە کە ئێمە ئێستا دەیکەین ئۆکێ تۆ بەڵی هەر شێپ گروپێک دەکەیتەوە لە کۆمەڵێک شت پێکهاتوە بۆ نمونە یەکەی من ئیلەپس پاس کە ئەمە زیاتر بە شێپ بان دەکرد چونکە تۆ دەتوانی لە ڕێگەی ئەم کردارەوە شێوازی شێپەکەت بگۆڕی شێوەی شێپەکەت بگۆڕی کاتێک دەکەیت تۆ هەر جۆرێک لە شێپ کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە کە لە شێپەکانی دیکەدا بە بڵێن بوونی نییە بۆ نمونە لە ڕیتانگل ڕاوندس هەیە واتە ئەو قوژبنانەی کە بچووکی دەکەیتەوە بەڵام لە ئیلەپسمان نییە چونکە ئیلەپس ناتوانێت ڕاوەندسی پێبەخشی چونکە خۆی شێوەیەکی خراوخڕی هەیە بۆ من لە پۆلیگرام دەتانی شێوەی تیشکەکان زیاد وکەم بکەین ئیتر هەر یەکە و شتێکی تایبەت بەخۆی هەیە کە تۆ ئیلەپس پاس کردووە تا شێپەکەت کردەوە دەتوانی دەستکاری بکەی ئەمە تایبەتە بەشی پۆزیشن تۆ گەر دەهێنی بۆ خوارەوە لە ئەنکەر پۆینتەکە دەهێنیتە خوارەوە ئەنکەر پۆینتەکە دەکەوێتە سەرەوە واتە تۆ هەر فرمانێکی پێبەخشی ئێستا ئەلێرە و دەست بەجووڵە دەکاتن لەوانەیە بەڵێن گەر تۆ ڕۆتێشنێکی پێبەخشی ئەم ئیلیپس توڵە بەڵێن ئەو ئیلیپس لێرە بە شەوی دەخولێتەوە بە دەوری ئەو بەڵێن ئەنکەر پۆینتە بەڵام گەر بێت و ئەم بکەینەوە سفر ئەنکەر پۆینتەکە دەکەوێتەوە ناوەڕاست کاتێک ڕۆتێشنێکی پێدەبەخشی ئەو هەر بە چواردەوری خۆی دەخولێت واتە ناجێ لە شوێنی ئەو لە ئەو لە ئەمە یە سوودی ئەنکەر پۆینت ئۆکێ بۆن منە لێرە ستۆکمان هەیە کە ئەو هێڵانی کە دەیبین لە چواردەوری لارەکە یاخود شێپەکە دروست بە پێی دەڵێن ستۆک تۆ دەتوانین لە بەشی ستۆک ویدس زیاد و کەمیکەی ئۆکێ هەر شتێکی شت بینی سێکن بەڵام مثل ئێمە لە ستۆکمان ڕاگرتووە ئاگاتان لێ بێت گەر ستۆکە بکەیتەوە ئەو کات دەتوانین لێرە ستۆکە زیاد بکەم بکەیت بۆن منە بان بیکە ئۆکێ گرمان بە ڕەنگێکی سپی تۆ دەتوانین لێرە زیاد و کەم بکەیت بەڵام ئەگەر تۆ لێرە هەر زیاد و کەم بکەی بەڵام لێرە ستۆکت ناچالە کرد بێتن ئەوە هیچ ئیستیفادەیەکی وای نابێت ئەو ستۆک دەتوانین زیاد و کەم بکەی
پێم وتن هەر شتێک ئەم کاتگرەوانی لە تەنیشت بوو کە شێوازێکی کاتگرەوەیان هەیە دەتوانیت بەدڵی خۆت کاری لەسەر بکەیت، بەدڵی خۆت لە هەر فرێمێک دەتوانی جۆرێکی پێبەخشی. ئۆکێ، ئەمە سترۆک. بێگومان لێرەش فیلمان هەیە کە تایبەتە بە ڕەنگ. ئەمانە ئاسان، ئەوەی پێویستە تۆ بیزانیت تەنیا شتە سەرەکیەکانم لە ئێستادا لەو وانەیە کە ئێستا دیخوێن، ئەمە بۆ گۆڕنی شێوە، ئەمە سترۆک، ئەمە فیلم. بابین ئەمانە باوەڕ نیست لەناو ئەو شەی پلەیەرە دوو شەی گروپمان هەیە، بەڵام دەمانی شەی گروپی دیکەش دروست کەین. چۆن؟ شەی پلەیەرەکە دیاری دەکەین، ئەو شەی پلەیەری کە دەمانی شەی گروپەکەی ناو دروست کەین. دیم بۆ ئێرە بۆن منە ڕێکدانگل تولێک دروست دەکەین بە شێوازێکی. ئۆکێ، بۆن منە با دروستی کەم اینجا ڕەنگی دەکۆڕم. شێوازێکی باڵێن ئاوەی هەبێتن. باشە، ڤی بۆ سلێکشن دێهێنمە خوارە. پاشان ڕێکتانگڵەکە دادەگەین باڵێن بۆ دڵی خۆمان ڕەنگەی شتی پێبەخشی. پێویستە ئەو شەیپ گروپێک کە دەمانەوێت ڕەنگەی بگۆڕین دیاری بکەین. دەتوانین لەم بەشە ڕەنگەی بگۆڕین، دەتوانین بچین ناو شەیپ گروپەکەش بکەینەوە لە بەشی فیل ڕەنگەکەی بگۆڕین. بۆ نمونە بە شێوازێکی ئاگەتە نەبوو تێکیشت. ئێستا بۆ نمونە هەر لەناو ئەو شەیپ لایەرە کۆمەڵێک شتی کە دروستەکەم با بڵێن بۆ نمونە ڕاوەندی ڕێکتانگڵ توول، واتە شێوای ڕاوەندی هەبێت ڕێکتانگڵ توولەکەم. باڵێن ئەمە شێوازێکی ئاوای هەبێ کاتێک دیاری دەکەم ڕەنگەکەی دەگۆڕم. بۆ نمونە هەر شێوازێکی دیکەی ئاوش دروست دەکەم با بڵێن شێوازێکی ئەستێری، با بڵێن شێوازێکی تۆزێک توانی هەبێ. بۆ نمونە باشە، ڤی بۆ سلێکشن تول. ئێستا هەموان سەرتا ڕێک دەخێن، سەرتا هەموان ڕێک دەخێن. سێکەن ئێستا چیمان هەیە؟ ئێستا کاتێک با بڵین ئێس بۆ سکێڵ لاگرین بیچۆڵێنین لایەرەکە، شێپ لایەرەکە بە گشتی دەخولێتەوە. ئەو پێی دەڵێن ئەنیمەیت کردن یاخود کۆنترۆڵ کردنی چی گشتی، کۆنترۆڵ زێت بۆ پەشیمان بوونە. بەڵام ئەگەر بیت و بۆ با بڵین کۆنتێنت سواتە پێکهاتوەکانی دەبینین شێپ گروپمان هەیە، تۆ دەتوانین لێرەدا ئەمانە هەرێکە و بەچیە ئەنیمەیت کی بەمە دەڵێن ئەنیمەیت کردن یا کۆنترۆڵکردنی تایبەتی. ئەمە جیاوازی شتێکێکی بەڵێ لە گشتی و تایبەتی. سەرتا باڵێن ئیلێپسەکان من دیاری دەکەم، دەمانی شێوازێکی ڕۆتیشنی پێبەخشی. دێن بۆ ئێرە باڵێن هەر شەیپ گروپێک و باڵێن ترانسفۆرمی تایبەتی خۆی هەیە، ئەنیمەیت کردنی تایبەتی خۆی هەیە. دای دەگرم ئێرە بۆ بەشی ڕۆتیشن. بۆ نمونە ئەلێرە ڕۆتیشنێک تا دەکەم تا دەکاتە سانی دوو مەسەلەن ڕۆتیشنەکەی باڵێن دەکەین بە دوو. بۆ نمونە بزانی شێوازێکی چۆنمان بۆ دروست بوو. سێکەن شێوازێکی ناڕێکی هەیە دەخولێت. ئۆکێ، کۆنترۆڵ زێت، تۆ دەتوانی بڵێن ئەمەش هەمان شێوازی ناڕێکی هەیە. ئەمە بۆچ دەگەڕێتەوە؟ لە کاتی دروستکردنی شێپەکەمان شێوازێکی ناڕێکمان دروست کردو. زۆر زۆر چاکە. بۆ نمونە ئێستا ئەمە تەواو لە ئەلێپسەکە بووین، ئەلێرە ڕۆتیشنی پێبەخش. بۆ نمونە یەک بۆ ئێرەش شێوازێکی بە بڵێن سادە تەنیا بۆ تێگەیشت. ئۆکێ، زۆر چاکە. ئەمە ئیلیپسێک، ئیلیپس چۆکەش دەکەینەوە. پاشان بەشی ترانسفۆرم بدا دەگرین لامان شوێن ڕۆتیشن دەکەین. پاشان بۆ بڵین بۆماوەی دوو سانیە باڵێن ئەوەش دەکەین بە دوو سێکە. ئۆکێ، پاشان لێرە ڕیکتانگوڵەکەمان هەیە دەستکاری ناکەین چونکە دەمانێت ئەو ڕیکتانگوڵە بە شێوازی ئەنیمەیشنی یاخود کۆنترۆڵکردنی گشتی دەستکاری بکەین، دەستی بەسەدا بکەین. بەڵام دەمانێت ئەوەی هەیە پۆلیستار لەگەڵ ڕیکتانگل دوو ئەمانە لێرە بە کۆنترۆڵکردنی تایبەتی بیکەین، بە کۆنترۆڵکردنی تایبەتی بیکەین. چۆن؟ دەیکێنم بۆ نمونە ئێرە بەشی ترانسفۆرم دادەگرین، دەمانێت ئەمە بەشی پۆزیشن هەبێت. چۆن؟ سەرتا لێرە پۆزیشن دەکەین. دەین بۆ ئێرە سانی یەک، دەیبین بۆ
شازی شوا دینو بو ایرم دیهنین بو بالین آل زوزو چاک پاشن اوی هی بالین بولی ستارک ماو پاشن ایش ترانسفورمی لسه دارگی که دیم بو خوارو بون منا بایش در پوزیشن بیتن بالام چون او پیچانی اوی جیره خوی بیتن آورد دیم بو سانی صفر صفر در پوزیشن دکیم که او دید بو ایره با او بچید بو اولا اوکی که او دید بو اولا او بچید بو اولا بو نمونه زود ساک او بطلا اوکی اصلا سیکن شیواز انیمیشن تایبه که آوه شیواز انیمیشنی تایبەتە کە ئاوە بەڵام ئێمە دەتوانین با بڵێین بە شێوازە گشتێکی کاری لەسەر بکەین بە شێوازە گشتێک ئۆکێ ئەمە دادەگرم پی بۆ پۆزیشن با بڵێین ئەلێرە بێتن سەرتاکەی پۆزیشن دادەکەم بۆستن با بڵێین بگاتە سانی دوو بچێت بۆ ئێرە ئۆکێ سێکەن او است انیمیشنی تایبە دوو گشتی بوو انیمیشنی تایبە دوو گشتی بەڵام بۆ کاتێکی سووە با بڵێین توانی تۆزیشکە زیادی بکەین سەیکەن بینیتە چونکە فرمانەکان تا دوو چرکەمە پێبەخشی بوون هەموو شێپەکان بووە تا دوو چرکە بەردەست بوو تا دوو چرکە بەردەست بوو ئەوە شێوازێکی ئەنیمەیشن کردم ئۆکێ ئەمە بەش یەکەم بوو شەیپ لایەر چییە شەیپ گروپ چییە شەیپ چییە فیل چیە سترۆک چییە شوێن هەریەکەیان بەگ چییە با بڵێین ئەنیمەیتی بکەین چۆن ترانسفۆرمی گشتی بەکاربێنی چۆن ترانسفۆرمی تایبەتی بەکاربێن ئێستا لێرە بەشی تۆم دەچین ئێم پی تی شەیپس واتە شەیپی بەتاڵ چۆن شەیپی بەتاڵ دروست دەکەین ئەوە گرنگ گەر بمانەوێت شەیپێک دروست کەن بێبمات هەم وانەوە لەسەر پێی وانەکە با بڵێن تاکو ئێستا کە فێر بووین لەسەر پێی کۆرسەکە دێم کلیک لەسەر ریکتانگل توول دەکەین بەڵامی ئێرە پستول بێ ریکتانگل توول بکەن شێپێک بەدڵی خۆمان دروست دەکەین وا فێربین بۆ نمرە کۆنترۆڵ زێ بۆ پەشیمە بوو بەڵام ئێمە دەمانێت شێپێک دروست کەین و دیاریش نەبێت چۆن دوو ڕێگایە یەکی چیان کلیکی لێ ڕاست پاشان نیو پاشان شەیپ لێر کلیکی لێ ڕاست نیو پاشان شەیپ لێر ئۆکێ ڕێگای دۆم لێرە لایەر نیو شەیپ لێر اما هیچ شۆرتکەتی چی نیە تەنیا بە دوو ڕێگایە دەکرێت شەیپ لێرێک مان دروست کرد سێکە ئێستا ئێمە شەیپ لێرێک مان دروست کردووە بەڵام هیچ نیشان نادا جگە لە ئەنکەر پۆینتێک هیچ نیشان نادا جگە لە ئەنکەر پۆینتێک ئەمە جوانەی چییە مانەوێ ئەمە خاڵی ناوەڕاستی شەیپ لێرەکەیە خاڵی ناوەڕاستی شەیپ لێرەکە بی بۆ سلەکشن تول بوتم تێکست چۆن ئەنیمەیت دەکری شەیپیش ئاوە ئەنیمەیت دەکری لێرە کلیکی دەکەین پاشان کۆنتێنتس مان هەدە بینین ناتوانین هیچ لەژێر کۆنتێنتسەکە بینین بۆ چونکە هیچ پێکهاتوەکمان نییە ئێمە پێویستە پێکهاتەیەک دروست کەین کلیک لەسەر ئەدت دەکەین وەتە زیادکردن بۆ نمونە دەبینین لێرە کۆمەڵێک کەتەرۆگیمان بۆ دەبێتەوە یاخود کەتەگۆری چی پێڵێن شتێکی وایە هەیە کەتەگۆریە شتێکی وایە لە بەشێکم گروپمان هەیە گروپ ئیم پی تواتە وەک تازە خوێنمان شەیپ گروپێک دروست کەم بەڵام بە شێوەی ئیم پی تی هیچی تیا نەبێت لە کەتەگۆری دووەم با بڵێم بۆ نمونە ڕیتانگل ئیلیپس پۆلیسات پاز شێوازی شێوەکانمان هەیە شێوازی با بڵێین ڕیتانگل بێت لێرە شێوەکان دروست دەکەین لە کەتەگۆری سێم تایبەت بە ڕەنگ فیلمان هەیە سترۆکمان هەیە گرایدین فیلمان هەیە گرایدین سترۆکمان هەیە گەر بیرتان بە گرایدین وە تا تێکەڵکردنی ڕەنگەکان لێرە دروستکردنی ڕەنگ بە تێکەڵکردن باڵێن دروستکردنی سترۆک بە تێکەڵکردنی ڕەنگەکان لە کەتەگۆری باڵێن سێم یاخود چوارەم کۆمەڵێک شتمانەیە کە تایبەتن بە ئەنیمەیت کردن گەر بیرتان بێ ئێمە ترین پاز ماخوێن یا ریپیتەریش ماخوێن ئینشاڵا ئەوەی دیکەش باڵێن بەرەبەرە دەخوێن ئۆکێ سەرتە من گروپێک دروست دەکەم گروپێکی ئیم پی تی واتە بەتاڵ کە دروستم کرد ئێستا دەبینین گروپێکی بەتاڵمان هەیە بەڵام هیچ شتێکی تیا نیە هیچ شتێکی تیا نیە ئێمە چی دەکەین
بونن انترتا دەگەین بۆ گۆڕینناوەکەی دەکەین بە هەیە دواتە سەر. ئێستا ئەمە بەستم ئەو شتێککە دروست دەکەم. هەیە دواتە سەر سێک لەناو شەیپ لایەکە گروپێکمان شەیپ گروپێکمان هەیە. بەڵام ئێمە لەو ئێستا حالیان ئێستا ئەو کارێکە دێکی ناچین کۆمەڵێک شەیپ گروپ دروستکەین وەکو ئەوەی ئێرە گرسێکن لێرە بامەداخم کۆنتێنس بکەمەوە یەک دوو سێ چوار پێنج پێنج شەیپ گروپمان هەبوو واتە پێنج گروپمان هەبوو لێرە. بەڵام لێرە بە پێچوانەوە هەوڵدەین دوو گروپ دروستکەین دوو گروپ چەند گروپەکان لێت کەمتر بێتن ئەوەندە کارکردن تیایندە ئاسانتر دەبێت. ئۆکێ ئێستا ئەمە بە بڵێن گروپێکمان دروستکە بە ناوی سەر. دەمانێت لەناو ئەو گروپە سیکە لەناو ئەو گروپە باوڵێن کاتێک ئەدت دەکەین شێوەکان زیاد بکەین لەناو ئەو گروپە بۆ لەمە ئیلێپسێک زیاد دەکەم ئیلێپسێک زیاد دەکەم چی بوو لەناو ئەو گروپی کە دروستمان کردو بە ناوی هەیە لەناوی ئەو شەی گروپە شێپێکمان بدروست بوو بە ناوی ئیلێپس پاس سیکەم بەس ئیلێپس پاسمان هەیە ئەو بوو بڵێن شەیپ چونکە گەر فرمانەکانی دیکەی لەگەڵ بێتن دەبێت بە شەی گروپ بەڵام لێرە تەنیا شەی بە چونکە بەس پازەکەی واتە بەس ڕێزەکەیمان هەیە چۆن دروست دەکەین بۆ نمونە لێرە لە سایزەکەی تۆسی ئاوا گەوری دەکەم بۆ نمونە. ئۆکێ بەڵام دەبینی تەنیا چوارچێوەیەکمان بۆ دروست بە جگە لەوەی کە هیچ ڕەنگێکی تیانە تەنیا چوارچێوەیەک دروست بۆ هیچ ڕەنگی تیانە لێرە لە بەشی دروستکردنی شەی پلەیاری بەتاڵ دەبێت خۆت هەموو دانە دانە زیاد بکەیت چ ڕەنگە چ سترۆکە چ هەر شتێک دەیە خۆت دانە دانە زیاد بکەیت. ئۆکێ من ئێستا لێرە ئەدت دەکەم پاشان فیل هەڵبژێرم بۆی ڕەنگێک ببەخشم بۆ شێوی کە دروستم کردو عادەتەن باڵێن بە شێوازی دیفۆڵ بەگشتی ڕەنگی سوور ڕەنگی سەرەکی فیلە کە زیاد دەکەیت بەڵام تۆ لە فیل دەتوانی ڕەنگەکەی بگۆڕی بۆ منە دەیکەین بە شێوازێکی باڵێن شێوازێکی ئا یاخود شێوازێکی زەرد زۆر چاکە. باڵێن ئێستا کە ئەومان دروست کرد شەیپێک بوو بە شێوەی ئیلێپس ڕەنگیشمان پێبەخشی بە فیل دەمانێت دوپلیکەیت بکەین دوپلیکەیت بکەین باڵێن بکەین بە دوو دانە یاخود سێ دانە کۆنترۆڵ دی دوو زەردا دەگەین باڵێن جارێ بە جارێ دەگەین بۆی شێوازەکەی چاکین بگرە. ئۆکێ ئەمە شێوازەکەی کە دروستمان کرد ئیلێپس پاس دوو دین لێر لە بەشی پۆزیشن دەهێنی بۆ دەرەوە دەهێنی بۆ دەرەوە پاشان دەبین بۆ سەرەوە بەڵام دەمانێت لێرە ڕێکی بیخی بابڵێن ئەو شێوازە خرەمان بەدڵ نیە چۆن ڕێکی دیخی ئەم ئە لینکە لادەبین بەڵێن ئەو لینکە ئەم شێواز ئەوە کەم دەکەمەوە بە شێوازی ستونی و لە شێوازی هۆریزۆنتاڵیش تۆزێکی کەم دەکەمەوە پێمە بەهێشتان لە ستونیەکە. ئۆکێ دەیوێت پاشان بەڵێن لینکی دەکەمەوە بێکۆ هەمووی کچکە دەکەمەوە پاشە شێوەکەم ڕێکی خست لینکی دەکەم پاشان گچکەی دەکەمەوە. ئۆکێ زۆر چاکە بەڵێن لە بەشی پۆزیشن دەیبەم بۆ ئێرە پاشان ئەمە دوپلیکەیت دەکەم جارێشتیکە بە هەمان شێوە دەیکەمەوە لە بەشی پۆزیشن دەیبەم بۆ ئەولە زۆر چاکە. دەبینین ئێستا فیلەکە هەموو ئەوانەی سەرەوەی خۆی ڕەنگ کردووە هەموو ئەوانەی سەرە خۆی ڕەنگ کردووە بۆ نمونە من ئەوە بێن بە شێری دەبینی ڕەنگەکەی نامێنێت ئەوە بەس شێوەکەی دەمێنێت بۆ سێکە بام بەم بۆ سەرەوە لێرە کاتێک فیل دەکەیتەوە شتێک دێ بە ناوی فیل ڕوڵ واتە یاسای ڕەنگ یاخود یاسای فیلەکە چۆن بێتە دەڵێ بیلۆ previous in same group below previous in same group واتە below لەژێر هەشتێک لەژێری بێتن کاریگەری لەسەری نابێتن هەشتێک لەژێری بێتن کاریگەری لەسەری نابێتن دەگەیشتن تەنیا کاریگەری لەسەر ئەوانەی هەیە کە ئەبۆف واتە لەسەرە خۆی ئێستا ئەمە بم بۆ ئێرە دەبینی تەنیا کاریگەری لەسەر ئەمە هەیە بۆ لەسەر ئەمە هەیە چونکە ئەم شێوازە گەورەکە بازنە گەورەکە ئەو دانەیە کە لەسەر فیلەکەیە ئێستا دیهێنم بۆ ژێرەوە زۆر چاکە. ئەڵڵاهو ئەکبەر
کاتێک هێنام بۆ ژێرەوە من دەمەوێت ئێستا ستۆک بۆ زیاد بکەم. ستۆک کلیک دەکەین دووبارە لێرە با بڵێن ستۆکێک زیاد دەکەین بەدڵی خۆمە. دەبینین ستۆکەمان بۆ زیاد لەسەر فێڵەکە، ستۆکەمان بۆ زیاد لەسەر فێڵەکە. لێرە یاسایەکی پێ دەڵێن ستۆک ئەبۆف فیل ئۆر فیل ئەبۆف ستۆک. ئایا ستۆک لەسەر فیل بێتن یاخود فیل لەسەر ستۆک بێتن؟ ئەو بەپێی تایبەتمەندی و حەز و ئارەزووی خۆت ڕێچدێخ. کاتێک ستۆک دەکەیتەوە لێرە ژمارەکانی زیاد کەم دەکەین، دەبینین ئێستا شێوازەکەی زۆر ناڕێکە. بۆچی؟ چونکە ستۆکەکە کەوتۆتە سەر فیلەکە، ستۆکەکە کەوتۆتە سەر فیلەکە، واتە ڕەنگەکە دەخاتە ژێرە خۆی، ڕەنگەکە دەخاتە ژێرە خۆی. بەڵام گەر فیلەکە بین بۆ سەر ستۆکەکە، ئەو کاتە فیلەکە زیاتر دەردەکەوێت، فیلەکە زیاتر دەردەکەوێت. بۆچی؟ چونکە فیلەکە ستۆکەی خستۆتە ژێرە خۆی، دایمەن ئەوەی لەسەرەوە بێت زیاتر دەردەکەوێت کە لەوەی ژێرەوە بێت. چاک وەبوو ئەوەی فیلش ببەخشی بە هەر شتێک باڵێن ئەو شەیپانە، تۆ پێویستە گروپێکت هەبێت، تۆ ناتوانی فیل بەتەنیا بەخشی بە شەیپێک. ئۆکێ، پێم وایە شتێکی وانماوە لێرە، تەنیا ئەوەی هەول شێوازێکی جوان دروستکەین لێرە بۆ هەر لەناو باڵێن هەر بەو شێوەیە چاویی بۆ دروستکەین، دوو چاوی بۆ دروستکەین. ئیلپس باڵێن ئەم ئیلپسە کۆنترۆڵ دی دەکەم. ئۆکەی بورن هاوڕێن، کێشەیەکی تەکنیکی هەبوو، دووبارە دەستەکەین بە ڕێکۆردەکە. ئێستا ئێمە باڵێن ئەو شێوازی سەرەکەیمان تەواو کردو، بۆنە سەرەکەیمان تەواو کردو. دەمانی بین باڵێن چاو و کەپ و باڵێن لوت و دەم و ئەوانەی بۆ دروستکەین. چۆنم کار دەکەین؟ باڵێن لێرەدا کۆنترۆڵ دی دوپلیکەیت دەکەین ئەم بەشە، پاشان کە دەیکەینەوە ئەو ئیلپسە هەوڵی سایزەکەی ئاوە تۆزێکی چەکەینەوە، پاشان بیهێنین بۆ خوارەوە. ئەوە باڵێن شێوازێکی چاوی نیشان دەکەین، پاشان ئەمەش کۆنترۆڵ دی دوپلیکەیت دەکەین، ئەمە دەکەینەوە. ئەوە بۆ نشێوازێکی چاوی پیشان دەکەین. ئۆکێ، ئێستا دەبین ئەوەی هەیە چاوەکەی، ئەو دوێ هەن چاوەکەن، چۆن ڕەنگێکی دیکەیان پێ بەخشین بۆ ئەوەی دەرکەوێتن با بڵێن شێوازێکی دیکەی هەبێتن لە بەشە، با بڵێن لە بەشی سەرەکە و جوێگە. ئەو دوودیای دەکەین دەبین بۆ سەر سەرەوە، برمان بۆ سەر سەرەوە. پاشان فیلێکی دیکە ئەدت دەکەین، ئەمە فیل، دەبینی فیلەکە ڕەنگی سوورە. ئەم فیلە دەهێنین بۆ ژێر دوو چاوەکە، بینیتە بۆ ژێر دوو چاوەکە. ئێستا ئەوەی هەیە چی سەیرکە؟ فیر باڵێن فیل کار لە ژێرە خۆی ناکە، تەنیا کار لە سەرە خۆی. ئێستا ئەمە ڕەنگی سوورە، کار لەوەی سەرە خۆی دەکات. باڵێن ئەم فیلە ڕەنگی زەردە، کار لە سەرە خۆی دەکات. باڵێن ئەو سوورە عاقی بەوان نییە، ئەم زەردەش باڵێن کرد لە ژێری هەبێتن عاقی پێ نییە. ستۆک بامان شێوە کار لەسەرەوەی خۆی دەکات، ئەوی لەسەرەوەیتی. باڵێن فیلیش لەژێر بێتن بامان شێوە کاری لەسەر دەکات. بۆچی ستۆک کار لەسەر سەرەوە و خوارەوە خۆی دەکات؟ چونکە ستۆک شێوازێکی پڕی نییە، تەنیا شێوازێکی هێڵی هەیە و ناوی بۆشە، بۆیە گەر ببیتە سەرەوە خوارەوە ژەر کێشەی نییە، هەر ژێرە خۆی پیشان دەدات. ئۆکێ، با بڵێن ئێستا هەر لە بەشی هەیە دەکات ڕیتاین کڵێک زیاد دەکەین، با بڵێن بۆ بەشی دەمەکەی دەهێنین بۆ سەرەوە لە ڕێگەی چاکردنەکانیەوە. ڕاوند سی هەیە، پۆزیشنی هەیە، چونکە ڕیتاینگەڵە گەر ئیلپس بێ ڕاوند سی نەبوو. با بڵێن ئەمە ئەنلیک دەکەم بۆی بەتڵتی خۆم بە ئارزوی خۆم زیاد و کەم بکەم. ئەمە ئاوالێ دەکەم، ئەمەش ئاوالێ دەکەم. پاشان لینکی دەکەمەوە، شازی پتو دەکەم و لە شیستون دیهێنمە خوارەوە زۆر ساکەم. پاشان دووبارە کۆنترۆڵ دی بۆ دوپلیکەیت، ئەمە دەبم بۆ سەرەوە، هەوڵدەم ئەمەش ئەنلینکم بۆی شێوازێکی لوتی پێ بەخشمە. هەسکەی بە بڵێن وەکو لوتێکە بۆ نمە. پاشان لینکی دەکەمەوە، ئەمەش تۆزێکی تر ئەوە بە بڵێن ئەبە دەبین بۆ سەرەوە. زۆر زۆر چاکە. ئێستا با بڵێن ئەوە ئەنیمەیشنەکە مۆشن گرافیکێکی سادەیەکە ئێمە دروستمان کردو لە ناو بەرنامەکە. ئێستا تۆ توانی باڵێن ئەوە هێت بەشی هێتمان تەواو کرد لۆ نموونە. دەتوانی بێ لێرە ئەدت بکەی
پاشان گروپ ای پی تی دوباره گروپ ایش تی کی باش درست کی باوی تو دست کی بود درست کی تو دو توانی باش باش آوا گروپ گروپ هر تیم باست درست کی گروپ گروپ باش باش هر تیم باست درست کی تو دو توانی باوی ل افتر ای باوی افتر فکر نه الستریتر فایل ویکتور بینی انیمیشن یاب کی هم دو توانی خوش درست کی تا اوا باوی من اتوانی تنها رگه خوب شیرین بولین تو دو توانی ل الستریتر بینی و تنها ل افتر ایش درست کی تو کار هر کارو پیوستی به زور کشته هر کارو پیوستی به زور کشته بوی من هر دو رگاتم فیر دارم زاره باول اما رگا یکم مخمن گر بیتن بیتن چون فایل الیستریتر دینی چون انیمیت دکی اماش رگای دوم چون خودی خود شیپ درست دکی لرگش باول این این پیتی شیپ لر شیپ اکان درست دکی پاشن لرگای سایز اکان یعن با انلین کرده باول شیوازی هوریزانتالی به شیوی اصوی دریجی دکی پاشن شیوازی ورتیکالی من هی به شیوازی ستونی دریج دکی اوی هی تو توانی باول این لیره اما انیمیت کی بونمونه فیکن کاتک همو آنه تاکر لیره باشی ترانسفورم هید ترانسفورم هید چو کسی که امانه همو یک شیپن بونمونه همو لاو یک شیپ گروپن به یک شیپ سادا کنی آن همو دکیت یک شیپ استوان همو یک شیپن درست کرا دتوانی با اون شیازه چیز نازم شیازه چیز سوی بیبخشی روتیشنگ نه از با انکر پوینت اکی بین نخوارو وای پو انکر پوینت بابت ایر انکر پوینت اکی سوال چاکا روتیشن یک الیرا سانی یک روش اوی اوا بیتن بلیش اوا بیتن لسانی سی اوکی فریمی کوپی دکین کنترول سی باشن کنترول وی پیست دکینا بوی همان شیوازی خوی هبه لسانی پینزیش توزک سرکی آوه خوار در بید باشن همین دیاری دکین اف نوی پیدا بخشی با اوی شیوازی چی سموزی هبه سیک اوش اما هید اک من درست کردو با اوی اون ماشین گرافیک چی ساده باشن بانونه بانونه اما کنترل سی کپی دکین کنترل وی لیره پیست دکین سیگ او شیوازه چی موشن گرافیکی ساده توش استا کاتی تویا دتوانی اوی هی درستی بکی بیرو بکنن بخکار دتوانی بمانه سیاره درست کی خانو درست کی ایتر کامل اک شیوازو بیرو که خود بکار بینه با اویشتی چی جوانو ساده درست کی من شاید زیاد خوشحال بنوانی بیستو سی لگل تام بم دڵنیابن بە ئاسانترین شێوە فێر دەبین بەڵام من یەک کێشەم هەیە ئەویش ئەو کێشە ئەوەیە کاتی ڤیدیۆکانم تۆزێک زۆرە بەڵام کە تۆ لەگەر ڤیدیۆکانی من دادەنیشی مانای ئەوە نیە تۆ هەر 25 خولەك بەردەوام لەسەر کۆمپیوتەرەکەت بوو کار بکەی تۆ لەبەرامبەر ڤیدیۆکانی من دانیشە تەنیا جێبگرە باوەڕکردت فێر دەبین تەنیا بەگوێگرتن ئەوەی دیکەش کە باوەڵین تۆ دووبارە دەکەیت تۆ بۆ خۆت ئەوەس بۆی زیاتر لە مێشکت بچەسپێت کاتێکی خۆش ماڵ ئاوە